ئێمە بۆ زۆربەی بۆنە خۆشیەکانمان نەستەلە بەکارەهێنین، زۆر جار ناچاریشین بچین لە دەرەوە بیکڕین، بەڵام چی لەوە خۆشتر خۆمان لە ماڵەوە دروستی کەین ئەویش بە دڵی خۆمان بێ. جا ئەمڕۆ هاتوومە لای خاتوو بێگەرد کە خاتوونێکە لە بواری خواردن دروستکردن زۆر زۆر بە سەلیقە و بە توانای فێرمانە کە ئا ئەم نەستەلە جوانە بەتامانە چۆن دروستی کەین. کاتێ لەگەڵم وەرن. بێگەرد خان سڵاوت لێبێ. بۆ ئەوەی کە ئا ئەم نەستەلانە دروست بکەین پێویستمان بە چیە؟ جا دواتریش فێرم کە چۆن دروستی کەین. سەرچاو یەخوا بەخێر بێن سەرچاوەکانم وەڵای تر ئەمە بە شلک ئەیکەین ئێمە قاوە بە نەستەلەکانی بۆ ئەتوێنینەوە نەستەلەی شیرینیشمان هەیە و تاڵیشمان هەیە. کاتە ئەم نەستەلانەمان پێویستە ئەمە لە مارکێتەکان هەیە؟ بەڵێ بەڵێ. ئەڵێی هەر نەستەلە بۆ توانەوە بۆ چی؟ وەڵاهی چونکە من تۆزێک quality بەرزە لە هەموو مارکێتێک ئەمەی من دەست ناکەوێت چونکە ئەمەی من ئەتوانێ ئەوانەی کە شەکرەشیان هەیە بە ڕێژەیەکی کەم لێی بخۆن زیانی زۆر نییە لەبەرەوەی شەکری زۆر شەکری زۆر نییە. باش کاتە نەستەلەم پێویستە ئەیتوێنمەوە چیتر؟ وەڵاهی شلکەکە شلکیشمان پێویستە شلکەکەمان جوان جوان شتۆتەوانێ تەبعەن شلک تۆزێ حەساسە شتنەوەی زۆر زۆر ئەبێ مەزبوت بیشۆیتەوانێ جوان جوان لە خوێ جوان شتومانە تەوانێ و جوان ئەبێ بە کلێنسێ گوشکی کەیتەوە جا دوایی کە قاوەکەمان گەرم کرد نەسە لە شلکەکەی تی هەڵئەکێشین لە نەسەلەکە. ئەم خورمایەت بۆ چیە؟ ئەم خورمایەش ئیتر ئیشائەڵا وەر بەرەو ڕەمەزان ئەڕۆین خەڵک زۆر زۆر خواستی لەسەرێتی ناوەکەی لە قاشی ئەکەین لەتی ئەکەین و گوێزی ئەکەینە ناو جا دوایی لە قاوەی هەڵئەکێشین. ئەها لە جیاتی شلکەکە بە بەڵێ بەڵێ خورما ئەتوانی بە دروستی گوێ ئا بە خورما بیکەی جار وایە ئێمە بە مۆزیش ئەیکەین بە لالەنگی ئەیکەین خەڵک زۆر زۆر خواستی لەسەر ئەوانە بۆ بۆنەکان خاستەن. وەڵاهی خۆ بەتامیش ئەروەڵا دەرەچێ. بەڵێ ئەروەڵا. دەست پێ بکەین بەڵێ دروست کردنەکەی؟ بەڵێ فەرموو. فەرموو. چ بکەین؟ ئێستا لە پێشەوە قاوەکەمان ئاوێکمان گەرم کردووە کتێکمان خستۆتە سەر ئاگر هەتا بێ بە هەڵم ئینجا قاوەکەی ئەکەینە ناو سەحەر خان گیان بسم اللە الرحمن الرحیم قاوەکەی تێ ئەکەین هەتا جوان جوان ئەم قاوەی ئەتوێتەوانێ. واتە ڕاستەوخۆ نیە بە هەڵمی بەڵێ بەڵێ ئاوەکەیە بەڵێ بەڵێ ئەتوێتەوە. هەڵمی ئەو گەرمی ئاوەکەیە بەڵێ باش. تێ ئێستا هەتا جوان جوان ئەتوێتەوانێ کە توایەوانێ ئینجا بێ زوو زووش تێکی هەڵین دەستی لێ بەرنێین چونکە هەمووی تێکەڵ یەک نابێت. جوان جوان ئاوە تێکەڵی ئەکەین سەحەر خان گیان ئەو ئەزیەت نەبێ ئەو هینەمان بێت چیت ئەو ئەوی دیکە دەستی پێ ئەگری قوربانی چاوە زۆر گەرمە ئەی دەستەکانت خۆش بێ ئەمە ئەتوانی ئاوە ئیتر بووی لولەکەشی زۆر لەلای خۆمانەوە نەبێ جوان ئاوا ئەیتوێنی نەوانێ تا جوان جوان بتوێتەوە. ئەگەر گەرم بێت زووش ئەتوێتەوە. بەڵێ بەڵێ ئەروەڵا من زیاتر ئیستیل بێ لە شوشە باشترە من هەر ئیستیلەکە هەر ئەمانم تایبەت بە ئەم ئیشەدان بۆ داناوە لەبەرەوەی ئیستیلەکە زۆر زۆر باشە جوان ئەتوێتەوە تایە وەکو شوشەکە نیە جاری وا شوشەکە لەوە چێ بشتەقێ لەسەر ئاگرەکە کە تۆزێ بەقوەت بێ بەس ئەمە ئیستیلەی تر هیچ کێشەی نییە و باشیشە بۆ تەندروستی بەڵێ بەڵێ بۆ تەندروستیش ئیستیل خراپ نییە. بیکوژێنینەوە فەرموو باشە ئەیکەینە بهێنم ئەروەڵا ئێستا ئەیکەینە سەر ئێرە یەکسەر دەست خۆش بێ ئەیکەنە سەر ئەم ناو قاپەوە چونکە ئەمە ناکرێ بەنایە بیکەیتە شتێکی بچووکترەوە بۆیە تا بتوانی قاڵبەکەی شێوەی شلکەکە وەرگریت بەڵێ سایکەینە ئێرەوە ماشاءاللە چەند گەرم بوو زۆر گەرمە ئاگادار بی دەستە ئیتر ئەمە شلکەکەمە ئیتر بە پێ خۆتە توانی چەندێک هیوا هەیە هەتا کەم تۆزێک وەکو زینە هەر تۆزێک حەزی لە قاوە نییە بەڵێ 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 هیوایە ئەتوانی بسم الله الرحمن بە پێی خواستی ئەو کەسە کە داوای ئەکا وتیشت ئەبێت بە دەستکێشەوە ئەنجام بدرێت بەڵێ بەڵێ پاک و خاوێنترە هەم وەکو تەندروستی هەم دوای نەخشی دەسەکەش بەسەر دەرناچێ نەستەلەکەوە تۆز ئاوایی لێ ئەکەین هەتا تۆزێ شۆڕێ بەڵێ بەس ئیتر ئێستا ئەم میوانە زۆر زۆر خۆشە کە لەگەڵ ئەم قاوەیە تێکەڵی کەن خاستەن بۆ هین ئەمانی کە عیدی میلادیانە مناڵ زۆر زۆر داوای ئەکەن خواستی زۆر لەسەرە مناڵ حەزی لەم بەڵێ حەزی لێتی زۆر زۆر داوای ئەکەن ئیتر ئاوا دای ئەنێن هەتا تۆزێ خۆی ئەگرێ باشە دواتر کە ئاوات لێکرد ئەیکەیتە فریزەرەکەوە؟ بەڵێ ئەیکەیتە فریزەر و ئنجا دوای ئەو جوانکاری و شتەی بۆ ئەکەی. ئەها نەخش و نگار و شتەکان دواترە دوای کە سارد بۆوە بەڵێ جوان جوان خۆی بکرێتە سەلاجەوە بۆی خۆی بگرێت. چونکە ئەمەش ماشەڵا تۆزێ بە ئەرکە زۆر وردەکاریە ئیشێکی زۆر زۆر وردەکاریە. وایە. بەس ئیتر زۆر خەڵک حەزی لێتی و ئیتر ئێمەش مەجبورین بە دڵی خەڵک ئەی دەستت ئیشەکان خۆش بکەین بێ. قوربانت بم. جا هەر ئیشە تۆ بە عەشق و خۆشەویستیەوە کرد و لەسەر خۆیشی ئەڵبەت یەک بەڵێ. تۆز سەبرە هەبوو هەر جوان دەرەچێ لە ئەروەڵا وەڵا کۆتایی. ئیتر ئەبێ سەبرت لە هەبێ لەگەڵی چونکە ئەم ئیشانە تۆزێ وردەکاریە جارێک کە ئەو شتانەی ئەخەیتە سەر و ئەبێ دیسان بکەیتەوە سەلاجەوە دەری بێنیتەوە ئینجا ئێستا ئەمە باشە زۆر ئاسانە بەس ئەوکانی تر شتی ترمان زۆر هەیە ئەوانە تۆزێ دەست ئەگرێ و ئیزعاجن ئەکرێتە قاڵبەوانی و ئیتر گوێزی تی ئەکەیت و یا نەستەل و شتی تری بۆ ئەتوێنیتەوە و چەند نەوعی نەستەلە هەیە نەستی قال نەستەلەی قاڵبیش هەیە ئیتر زۆر هەیە نەستەلەکە ئەنجا ئەم خورماکەشمان ئێستا چەقۆیەک ئەهێنین ئەمە قاش ئەکەین لە ناوڕاستا گوێزەکەی ئەکەینە ناو ژێرەکەی یا هەمووی یا هەر ئەم تۆزەی لە قاوەکە هەڵئەکێشین. ئێستا ئەوەش مان هەیە ئیتر زۆر زۆر شتی تریش هەیە بەس ئیتا ئەمانە ئێستا یکەینە سەلاجەکەوە تا ئی بەستێت باش نییە کاتە با چەقۆیەک بهێنین بۆ خۆمان ئەروڵا با لەمەیان چەقۆی دەربێنین چەقۆی بێنین خۆش بێ ئەم چەقۆیە تا خورماکەی گەورەی بێ جوانترە ئەمیش ئەمە من پێش ئەوە ئەیکەمە فلێزەرەوە ئەم خورمایە ئێستا بە پەلە بووم ئەیکەمە فرێزەرەوە بۆیە ها ئەمانە ئیتر شکڵێکی زۆر جوان وەرئەگرێ کە خستە فلێزەرەوە ئیتر گوێزەکەی ئەکەینە ناو ئەمە ئەها پێش ئەوەی کە ئەوە دوو کەرتی کەیت و گوێزەکەی تێکەی ئەکرێتە فرێزەرەوە؟ بەڵێ ئەبێ بکرێتە فلێزەرەوە چونکە ئەها جاری وا هەیە کە ئەتوێتەوە کە ئای بە خورما دانێ دەستەوە بەڵێ ئەنێ ئەو ئەنێ ئا فۆرم و ئیتر بێ خێرا خێرا بچی دەستێ بشۆی ئا ئیتر من ئەمە یخەمە فلێزەرەوانێ ئێستا بۆ بۆنە و شتەکانیش بۆ بۆنەی مەولود و شت لەلام بووە هێناومە بە سنوق ئەیکڕم ئەیکەمە فلێزەرەوە بە کەم کارتۆنەکان کە خستمە فلێزەرکەو دوایی دەریێنم ئەنجا دەست ئەکەم بە قاش کردنی خورماکەی تێکەم لەبەر ئەوەی زۆر زۆر خۆشی پتەو ئەبێت و جوانتریش دەرئەچێ وایە ئیشەکەو کاتە ئیتر ئێستا بەڵێ ئەمیش ئەمەش هەمیسە ئا ئەکەین ئەمە ئەش ئەکەین ئێرەوە ئاوا ئیتر بە پێی خواستی خۆیانی وایەڵێ بەس خورما و گوێزەکەم بۆ بنێری وایەڵێ با نەستەلەکەشی لەگەڵا بێ بەس بە نەستەلەی نەستەلەکەش تاڵیش تامی ئەیکەم خۆشیەکە. بەڵێ زۆر زۆر خۆشە ئەرەوەڵا ئیتر بە تاڵەکەش ئەیکەین ئێمە ئەمە ئیتر لەگەڵ تاڵەکە خۆشە شیرینی خورماکە بەڵێ و بەڵێ تاڵی بەڵێ نەستەلەکە بەڵێ تێکەڵە بێ. ئیتر ئا نەستەلەکانیش ئەم تاڵەکەش دوو سێ نەوعی هەیە ڕێژەی زۆری شەکرەکە کەم تیایەتی و هەیەتی زۆری تیایە و ئیتر تاڵی زۆرترە. بەڵێ بەڵێ تاڵەکەی زۆرترە ئیتر کە ئەمە ئەو هەر تۆزێ ئەوە دەر نەستەلەی تاڵە بۆ لایەنی تەندروستیش خراپ نییە بۆ بەڵێ بەڵێ هەندێک لایەن باشە. بەڵێ ئەوانەی کە شەکرەیان هەیە ئەتوانن دوو سێ دەنک بخۆن زۆر زۆر باشە بۆ شەکرە. مەیسا ئاوا ئیتر چونکە زۆرمان خستۆتە فلێزەرەکەوە ئاوە لەتی ئەکەین یا هەروا ئیتر بەرەو ڕەمەزان ئەڕۆین خەڵک داوای ئەکا بەس خورماکەی بۆ قاش کەین و گوێزەکەی بۆ بکەینە بەڵێ گوێزەکەی کەیتە ناوڕاستەوە ئیتر ئاوا ئەشتوانی بە ڕۆڵەش ئەیکەین بە خڕیش ئەیکەین خورما خورماکە ئەهێنی خورما کە یا بە عەسارەی ئەکەین ئەم خورمای خەستەوی ئەکڕین ئەیکەینە میکسێکەوە جوان جوان ئەیهاڕین ئەنجا دوایی لەگەڵ ئەوەیە گوێز و حێلی تێکەڵەکەین هەویرەکە جوان ئەشێلین کە شێلامان یا بە گوێز وردە گوێز ئەیڕازێنینەوە دەرەکەی یا بە کونجی یا بە بایەم ئەو شتانە زۆر زۆر جوانە ئەمەش ئاوێتە ئەنی سپاس. ترەوە ئێستا ئەیکەینە ناو فرێزەرەکەوە. کەواتە باقیەکەی تری تەواوەکەین و ئەیکەینە فرێزەرەکە و بەڵێ بەڵێ دواتر تاقیکەین بزانین باشە ئێستاش کەش بکەین با بیکەین و هەموو تەواوکەین و بڵێین باشە. ئێستا شلیک و گوێزەکان کە نەستەلایان پێ بوو کردمانە فریزەرەکە نزیکەی دە دەقە بەڵێ بەڵام بەپێی نەستەلەکە بەڵێ بەڵێ بەپێی نەستەلە شێوازی ئەو کۆمپانیای کە دروستی ئەکا هیوا هەیە بە دە دەقە زیاتری ئەوێ هیوا هەیە بە یەک دەقە بیکەرە فلێزەرەکە و بەسیەتی. کاتێ دە دەقە باشە. بەڵێ بەڵێ بەڵێ. بۆ یەکەوە ڕیسکە نەکەن. دواتر بۆ ڕازانەوەشی ئەوەنەی کە فێرت کردم و پێت وتم وتت ئەمە بهێنم یەک تۆز لە نەستەلەکەی لێبەم لە پشتی خورماکەوە بێت یان ئەو بابەتانەی کە بۆ ڕازانەوەیە ئا ئەوە بیەم لە پشتی و بۆ نمونە ئەم گوێزە ئەیەم لە خورماکە ئا بەم شێوەیە ئیتر تۆزێک لێی ئەگەڕم هەتاکو خۆی ئەگرێت و وەکو جوانی تۆزێک خورماکەمان ورد ئەگەر گەورەتر بێ جوانتر لەسەری وایە وەکو شلیکەکە قەبارەی ئەمیش گەورە بێت دواتر ئەوانەی تریش بۆ شلیکەکە ئەوە بەڵێ ئیتر ئەمانە زینە هەر عەینەن شت قاوەکە بە کەوچکێ دەمی چەقۆیەک ئەیهێنین لە بنەکەی ئەیەین ئەلەم ئەلەمەی ئەیەین تۆزێک ئینجا ئەیخەینە سەری بەس ئێستا باشە ئەمە. کەواتە بۆ نمونە مە بۆ سەری ساڵ بەڵێ بەڵێ بۆ سەری ساڵ یا بۆ زیاتر بۆ عیدی میلادی مناڵان زۆر زۆری بەکارئێنین لەبەرەوەی مناڵ ئەم شتانەی پێ زۆر جوانە و ئەشخورێ یانی خراپ نییە ئەمە شەر خۆی نەستەلێ دواتر ژوتت ئەتوانین ئەگەر ویستیشمان گوڵ و ئەوانە بێ بەم قاڵبانە بەم قاڵبە ئەیکەینە ناوی و دەریئێن تۆز ئەبێ ویش بکەیتە سەلاجەوە هەرکە نەمان کردە ناوی ئەم ئەمە کەینە ناوی بە چەقۆیە یا بە کەوچکێک جوان جوان ئەیکەینە ناوی و ئەبکەینە فلێزەرەوە. ئەبێ بە ئا ئەم بەڵێ بەڵێ ئەبێ بەڵێ ئەبێ بەو گوڵە ئیتر تۆزێ لە فلێزەرکە بێ و دەری ئەهێنی نەر یەک دەقەیە یا دوو دەقەیە بە دڵی خۆتە باشە هەتا تۆزێ بمێنێتەوە جوانتریش ئەیبەستێ. کاتێ تۆزێ فێر بووم باش بوو. با ئا بەڵێ وەڵا ئیتر ئاوای لێ دەستەکانی کەی خۆش بێ ساخ و من جا زۆر زۆر ئێستا سپاس بۆ تۆ. شانی نییە قوربانی تاقی خوا بەخێر بکەینەوە بێن بە ان شاء دەست و اللە. پەنجەی تۆ بزانین ئەم نەستەلە جوانە بەڵێ لەگەڵ قاوەکای تامی چۆنە بەڵێ بێ بەسەر چاو زۆر زۆر سپاس قوربان. بە هیوای ئەوەی ئێوەش لە ماڵەوە دروستی کەن زۆر زۆر چێژ بەخشە خۆت نەستەلەیەکە دروستت کردووە بیخەیتە بەردەم میوانەکەت بۆی کە ئەو نۆشی بکا نۆشی گیانتان بێت خواتان لەگەڵ.